هاوكات راگاندنی حوالی هریش جهرابی کردن بو سر قطابیان برپرسانی پولیسی ایران را دگینن که بکل کورگرتن لکرست پیشکوتوی تکنولوژیا ده سلادران ده توانن او جنانه حجابیان لبرناکن دست نشان کنو بیان بنا پیش دادگا کن بو بدواشون بسر ام همو پیشات ده لیران کورت کنکشن میوانداری خانم جیلا مستاجر اندامی رخراوی هنگاو بو مفکانی مروف دکاتن جیلا خانم امکاتت باش بچی دست پی بکن با پیامی اوی که امرو لسقس منگرتن بوا دیجی بابتی جرایی کردنی کچان یعنیش او بابتی که لعره دایب بودن انی کامیره کن فرمو سلام رز با ایوه سپاس با میوانداری تن لراستی بابتا کن اونده زورن و اونده رو داوه کن دلتزینن لیران زور زور زحمته لکه لمیدیا بتوانی ورد بینه و لسر هر کامی کن و بباشی و تیر و تسلیق سی لسر بکن بەڵام لە ڕاستیە ئەوەی کە ئێستا بۆ هەمووان گرنگترە پارێزراوی گیانی ئەو منداڵە قوتابیانەیە کە دەچنە قوتابخانە و دوای دەستپێکی سەری ساڵی تازە لە ئێران منداڵەکان دەچنەوە قوتابخانە گیانیان بەڕاستی کەوتووەتە مەترسیەوە هەروە کە دەزانن بینەرانی شتان دەوانەیە ئاگادار بن لە چوار مانگ لەوە پێشەوە هێرشە کیمیاییەکان بۆ سەر قوتابخانەی کچان بە تایبەتی تر دەستی پێکردووەوە تا ئێستا کچانێکی زۆر بە پێی ئەو ئامارانەی کە خودی جمهوری ئیسلامی بڵاوی کردووەتەوە زیاتر لە 13,000 کەس لە کچانی قوتابی ژەهراوی بوون و سەردانی نەخۆشخانەکانیان کردووە و ئێمە بە پێی ئەزموون دەزانین کە ئەم ئامارانە کە جمهوری ئیسلامی بڵاوی دەکاتەوە زۆر زۆر کەمترە لە ئامارە ڕاستەقینەکان و هەمیشە جمهوری ئیسلامی هەوڵی داوە کە ئامار ڕاستەقینەکە بڵاو نەکاتەوە بە دڵنیاییەوە ئامارەکان زۆر زیاترن و شارەکان یاترن وانەی کە هێرش دەکرێتە سەریان و دوێنێ ئێمە ڕامان گەیاند وەکو ڕێکخراوی هەنگاو کە یەکێک لەو منداڵانە کە ژەهراوی کراوە و زیاتر لە 20 ڕۆژ لە نەخۆشخانە ماوەتەوە بەداخەوە گیانی لەدەستداوە بەداخەوە ژیلە خانم سەرچاوی ئەم کارە کەس باسی کردووە کەس لێکوڵینەوە دەکاتن کەس دەزانی چیە لە ڕاستی ئەوەی کە زیاترین نگەرانی دروست کردووە لەلایەن بنەماڵەکانەوە بووە هۆی ئەوەی کە دوێنێ لە شاری سەقز ئەو گرژیە ڕووبداوە بنەماڵەکان بچنە پێش قوتابخانەکان و بەرەنگاری هێزە ئەمنیەکان ببنەوە ئەوەیە کە تا دوای زیاتر لە چوار مانگ کە لەم ڕووداوە تێدەپەڕێ هیچ ناوەندێکی جمهوری ئیسلامی حکومەتی جمهوری ئیسلامی بە دواداچوون بۆ ئەم کەیسە ناکاوە ئەوانەی کە کاربەدەستن بەردەوام ئەم ڕووداوانان ڕەد کردووەتەوە ئەڵێن شتی وا نییە و ڕادەگێنن کە منداڵانە سترسیان هەیە ئەم منداڵانە خۆیان کاری وا دەکەن و ڕووداوەکان بە دوور دەخەنەوە لە ڕاستیا لەو لایشەوە هیچ ناوەندێکی حکومی بە دواداچوون بۆ ڕاستی بابەتەکە ناکا و ئەم بابەتە هەروە ماوەتەوە بنەماڵەکان نیگەرانن لە گیانی منداڵەکانیان و نایشتوانن منداڵەکان نەنێرنەوە بەر قوتابخانە بۆ یعنی ئەگەر یەکێک منداڵەکەی خۆی نەنێرتە قوتابخانە چی لێ دەکەن یعنی چی دەبێ و آخر یعنی ئەم بنەماڵی ناتوانێ بەرپرسیارەتی نەخوێندنی ئەم منداڵە بگرێتە ئەستۆ یعنی بڕیاردان بۆ بنەماڵەکان بەڕاستی زۆر زۆر زەحمەتە ئەرکی ئەم بنەماڵە ئەوەیە کە ئەم منداڵە بنێرێتەوە بەرخوێندن و ئەرکی حکومەتیش ئەوەیە کە ئەم منداڵە لە تا ئەو کاتی لە چوارچێوەی قوتابخانەکەی ئەمنیەتی پارێزراو بێ گیانی پارێزراو مەبەستی ئەو لەعلەنەش مەبەستی ئەو لایەنەش کە ئەو کارە دەکەن ئەوەیە کە کچەکان نەشنەخوێندنگا بەڵێ کچەکان بترسێن و پێش بەم شۆڕشە ژنانەیە بگیریە کە لە چوارچێوەی ئێران و لە کوردستان دەستی پێکردووە و داوای ماف و ئازادیەکانی ژنان دەکات ژیلە خان دەمویست باسی بابەتی دانانی کامیرە لە شوێنە گشتیەکان بۆ چاودێریکردنی ئەو خانمانەی کە حیجابی زۆرەملی دانانین يعني أما شو بيعملك؟ بيعمل ويك حكمتي تاران إستا كنترول وضع كذا كاتنو يتر شورش جينا أميني هرشان يلا سريان. لراستي على ما ويش لو شوار صالي رابر دوا بردوام زخت وقشار لسر جنان هب وابو سر تايدس تبركني سر تايترين ما فكان يعني يك لوان هەڵبژاردنی حیجاب بە شێوەی دڵخوازی خۆیانە و جمهوری ئیسلامی بەردەوام دژایەتی ئەم مافەی کردووە و ژنان قوربانیەکی زۆریان داوە تا ئێستا ئەم مافە دەستەبەر نەبووە لە ئێرانە بە دەستپێکی شۆڕشی ژینا و بە دەستپێکی دروشمی ژن ژیان ئازادی کە سەرەتاکان وا باز دەکرا کە بەهۆی ئەو گرژیانە کە گەشتی ئێرشاد دروستی کردووە ژنان
دیان هوی ما فی حجابی خویان ور بگرنوا و دواتر ام شورش پریسن و دخوازی زوری کامل گیل خوی گرد بلام جمهوری اسلامی خواهر با که دیاره به سرکوتی که زور به تایبت سرکوتی جنان دی هوی که ام شورش سر نگری و جنان بنیره تا و نو مالی خوان و هر ام هرش کیمیا یعنیش درک لو چوارچوی دی هوی بلا ایوه اوی که هیا، اوی که جمهوری اسلامی پیتان داده، اوی که ازن داده بجین بو تان کافیه و دعوی زیادر لأما فانه مکن بلان اما دبینیم بو همو سرکوتیشه و جنان لچارچوی جمهوری اسلامی چارچوی ایران بردوامن لخو پیشندن، بردوامن لچالاکی و بردوامن لدعوی کردنی مافکانی خوان حتی اگر با قیمتی گیانیشیان تواب بود بلان دیسان و اماجه که خلکانی اگر سرپیچی امیاسانه بکاتن زندانی دکرین یعن برای روی دادگاکان و تندتیجی دبن یعنی اما ابه به هوی اوی که خلکه که بترسن یعن بتایبت خانمان و پاشکش بن لوی که دست یعن پیکد و بشورشکو اوی حجاب یعن دانوا لراستی دا اگر بمان هی ورد بینانا سیری ام میجوی سرکوتی لجمهوری اسلامی بکین بو من درده که بکا پیشتر سرکوتکان جمهوری اسلامی ڕێگرەکان سەختگیریەکان توندوتیژیەکان جمهوری اسلامی لەوانەیە بوو بێتە هۆی ئەوەی کە پاشگەز بوو بێتنەوە ژنان یا هەر چینێک لە کۆمەڵگا لە داخوازیەکانیان و هەنگاوێک هاتبێتنە دواوە بەڵام ئێستا ئیدی شتەکە بە پێچەوانەیە ئێمە دەبینین ڕۆژانە لەگەڵ هەموو ئەو سەرکوتەکە لە جمهوری اسلامی هەیە ژنان زۆر زیاتر دێنە ناو شەقامەکان زۆر زیاتر سوورە لەسەر داخوازیەکانیان خانم جیلا مستاجر اندامی رخراوی هنگاه با مفکانی مروف زور زور سپاس جناب دکین. از بایوش.